بەرزان بەردەوامی لەگەڵتان لە دوا گفتوگوی ئەمڕۆمانە قسە لەسەر واکەین قسە لەسەر بەهای کتێبەکەین قسە لەسەر واکەین چۆن ئێمەهانی نووسەرانی خۆمان بین بۆ پشتیوانیان بین بۆی کە بنووسن بیر بکەنەوە و داهێنانی نوێ بکەن قسە لەسەر واکەین گرنگی خوێندنەوە لە ژیانی مرۆڤدا چییە بۆ قسەکردن لەسەر ئەم بابەتەش میوانداری کاکەمەران سوبحان وەکو نووسەرێک لە لامان ئامادەیە میوانداریمان کردوە کاکەمەران سڵاو لێ بێزار بەخێربێنمانی باش سپاسەڕێم کاکەمەران بە پرسیارێکی سادە دەست پێ بکەین ئێمە بۆ بخوێنینەوە یعنی خوێندنەوە چی بە مرۆڤ ببەخشێت پێشی سوپاسانەکەم سواز بۆ بەرنامەکەتان سواز بۆ ئەوی کە لەم بەرجێژنانە کتێبتان یعنی ئەوە بەڕاستی کورسات کەمتر خەم نەبووە لە وارە جێگەی دەستخۆشیە پرسیارەکەش تۆزە هینە پرسیارێکی جۆرێک لە مەجازی یعنی بەڕاستی بۆ پرسیارێکی باش و گرنگە و پێم وایە ئەمە پرسیارێکی کەینوونی و لە سەرەتای دروستبوونی کتێبەوە و هەموو کتێبە ئاسمانەکانەوە مرۆڤ بۆ پرسیاری هەبووە لە کتێب کتێب چییە ئەبەخشێ بە مرۆڤ بە چیشی لێ سەنێتەوە من پێم وایە لە پێناسە عامەکەی و لە دی تایبەتەکەی تێڕوانینی مرۆڤ بۆ کتێب چییە و ئەو شتی کە کتێبی بەخشێ بە مرۆڤ ئەو شتە نییە ڕەنگە کتێب لە ژیانە بتوانێت تەفسیری ژیان بۆ مرۆڤ کات بەڵام ناتوانێت ژیانی پێ بناسێنێت و ڕەنگە کتێب بتوانێت وەڵامی هەندێک پرسەری باتەوە بەڵام ناتوانێت وەڵامی و پرسەرەکانی باتەوە ڕەنگە کتێب بتوانێت هەندێک تەعمول و هەندێک بیرکردنەوە و هەندێک قەلەقی مرۆڤ زیاد و کەم بکە بەڵام ناتوانێت هەموو شتەکانی ئەو بکات بۆیە هەر شتێک لە ژیانی مرۆڤا کە هەموو شتەکانی ناو بەدەستەوە هەموو شتەکان تیا دەست نەکە و دایمە مرۆڤ خولیایەتی بزانێت ئەو شتە چییە و بە کۆی گشتی بە گۆی گشتی توانی بڵین کتێب مرۆڤێکی ترە و مرۆڤێکی جیاوازترە کە ئەتوانێت لەگەڵ مرۆڤا یاریدەدەری مرۆڤێ بۆ سەیرکردنی دنیا و بۆ تێڕوانین لەم گردون و هەسارە گەورەی کە تا ئێستا لە دروستبوونی و تا ئێستا مرۆڤ نەیتوانی پێناسەیەکی دیاری کرا و دزنیشان کرای بات باشە کاکامەران وتەیەکی جوانی ماکۆم ئێکس هەیە کە بەڕاستی چالاکوانێکی بواری مافەکانی مرۆڤ بووە لە وڵاتی ئەمریکا یعنی باسەوە کاڵێ زۆرجار خەڵک نازانن کە تۆ تەنها بە خوێندنەوەی کتێبێک ئەتوانی گۆڕانکاری بەسەر تەواوی ژیان تابێنی ئەمە چۆن پێم ئەوە ئاماژەم پیا هەندێک جار بڵێن هەندێک پێناسە یا ناساندن بۆ شتێک کتێبی ژێکی لەگەڵ شتانە جۆرێک ناڵەم لە تێڕوانیکی مەجازیە من پرسیارەکەم یا گومانە خەمەسەر ئەوتی کام کتێبە ئەتوانێت ژیانی مرۆڤ بگۆڕێت و کام کتێبەیە کە ئەتوانێت بیرکردنەوەی مرۆڤ بگۆڕێت هەرێکێک لە ئێمە بۆ خۆمان ئیسا بۆ من لەگەڵ پرسیاری ئەوکەی هەرێکێک لە ئێمە لە ژیانمانە یەکێک لەو کتێبانە دڵبەندمان بوون یا معجیب بوون پێیان کە جۆرێک لە جۆرەکان ژیانی گۆڕی من زۆر جاری لەو پرسیارە ئەسلەمەوە یا بەسەر قەلەقە بن لەو پرسیاری پێم بڵێن ڕەنگە هەمومان نەگەرمن پرسیاری ئەوە کەن کە یەکەم جار چی کتێبەکەی خوێندەوە من پێم وایە پرسیارە پرسیارێکی ناقسە و پرسیارێکی کەم و کورتی تیایە کە مرۆڤ ڕەنگە بیری نەکەوێتەوە ڕەنگە مرۆڤ یەکەم کتێب بۆ ئێمەمانان یعنی بۆ نەوەی ئێمە ڕەنگە کتێبی کوردی پۆلی یەکی سەرەتایی بێکە یەکەم جار چووی لە قوتابخانە بەڵام بەمانای کتێب و تێڕوانی ئەوە شتێکی ترە ئەوی کە جەناب بڵێ لەو پرسیارەوە کە کتێبە توانێت ژیانی مرۆڤ بگرێت فعلاً هەندێک کتێب هەیە لە ژیانە من بۆ خۆم خوێندوومەتەوە هەتا ئێستاش کە ڕەنگە قەلەقێکی زۆر زۆری لا دروستکردەوەم و ڕەنگە ئەگەر کاکامران ئەگەر بابەتەکە بابەتێکی دیاریکراویش نەبێ یاخۆت کتێبێکی دیاریکراو نەبێ ئەگەر ئێمە پرسیارەکە وان لێ بکەین جیاوازی چیە لە نێوان کەسێک کە بەبەردەوام ئەخوێنێتەوە و کەسێک کە ناخوێنێتەوە یعنی جیاوازیەکە چی ئەشە گۆڕانکاریەکان لێرەوە دەست پێ بکە و گۆڕانکاری کە ڕاستەخۆ بێ بەڵام خۆمان هەستی پێ نەکەین یعنی بۆ نمونە ئەو ترێ و کەسانێک کە ئەخوێننەوە زیاتر کۆمەڵایەتی ترن دەروونێکی ئارامتریان هەیە زیاتر ئەتوانن زاڵ بن بەسەر کێشەکانە خۆی ئەو پێناسەیە بۆ ئەو کەسانی کە ئەخوێن یا بۆ کتێب پێم وایە ئەو تێڕوانی جەناب زیاتر تێڕوانێکی سایکۆلۆژیانەیە و من ئەنی زۆر جاریش لەسەرەوە خوێندومەتەوە ماوەی زۆر ئیهتیمامم بۆ بوارەیە کە ئەو کەسانی کە ئەخوێنەوە ئەنی باری دەروونیە من پێم وتی لەسەرەتای بەرنامەکە هەندێک جار بە پێچوانەوە کتێب قەلەقی و دڵڕاوکی مرۆڤ زیاترەکە بەتایبەتی لە مرۆڤێکی پچووک لە هەزارێکی زۆر زۆر گەورەیە بەردەوام پرسیارێ هەیە و دوایە تۆ بە چی زمانەگەی خوێنیتەوە ئایا ئەو زمانە توانای ئەوەی هەیە تەفسیری نهێنیەکانیم گردوونەوە بۆ بکە گردوون بە هەر بوارێک لە بوارەکان سەیرەکەی بواری فیزیای ئەڵێیت بواری کشتوکاڵ ئەڵێی بواری ئەدەبیات ئەڵێی بواری زانست ئەڵێی ئەمان هەر بۆ خۆی دنیای پرسیاریان تێ ئێستا لە
زانستی پزشکی دنیای پسری باز لسر کینونو پیگاتی مروف دنیای کتابی جی لسری و دنیای پسیار و تأسش دید تفسیر نکرده بونمونه یه چیلو نمونه نه حتی اساس بال دوام پسیاری مروفی لسر روح کامران رنگ پسیاری که میتافیزیکی بید و پسیاری که روحی خوشی بید که روح چیه رنگ باز زمان کانی دنیا هزارها کتاب لسر روح نصابه بلام آیا تأیید تفسیر کرده کرده؟ تنانت عین آسمانی کانش هر سه کتاب آسمانی که انجیلش و توراتش و قرآنش پسری روحیان کدوم؟ یعنی خوا خوی پسری روحی کدوم؟ روح چیه لمروفا؟ کم روفا جمعیت روح کی چیلیه؟ آیا ام جسده چی پیوندی کل نروح؟ روح حکی جوریه جسده کاملا پسری تر. بوی ببروایی. ولام لکوتای ولام کی با شکر. جوازتری جمعیت. یعنی بدال نیا و جواز. هر شتگلوش تانه. تنانت باسی ادبیات کی؟ هر شتگل بواری ادبیاته که ای خوانیت و هر سه کمان بورم نگر شتگ بخوانی و بدال نیا و سیتی روانی جواز و اگر لسر او شتج یعنی من پیامه ولی ما با سرکی خانم که ایج آواه که رنگ نتیجه خوان دو که او جواز در خا کمرفق اخوانیت و مرفقش باشه که کامران مرفق خوانیت و ولی میپر سرکانی دست که یعنی خنوا ولی مرفق که بی با مرفقی پر سرکر هر دو چانه بس من بخوام لجانی خوام که باو ازمون متوازی خوام که خندم تو بردمم پسیارم میاد و من پیام میام رو لجامی خوند نویکتی و آمیج ولام که باو پسیاری که پیش توی خانم که اوی مروف که خندی و بردمم ابی مروفی که ناراضی و بردمم پیوای بولم نم مساحی آزادی آو مساحیه باشه بلام ابی زیادتر کات پیداییست کانی جانی چنگا باشه ابی زیادتر که و پسیار کانی ل دنیا چنگا که پیوای کم ابی زیادتری کات و بونی خویلم گردونه جوریه یعنی لپیگی خویلم گردونه جوریه چون یکه پیوسته که زیادتر بیاد و پیوسته که کاری گرتر بیاد باشه باید ما باشه که ببورم ما باشه که ل غریزه مروریش حتی اوت کساتی ل جیانه بر دوام ل هولوک و شیو و جوری ل جورا کانج نار راضی بونه و جوری ل جورا کان اویکه سکات اوشته که او پیگشت و او باشه او هتی کما و دائما هولی آوانه ات کنیتی. باشه. که کامران ل دوای نوسینی خودت ل توری کمالات فیس بوک یعنی ل نوسینی کی کرتا رخ نه یا خود گلینه ابرین هشتک. بعض لواکی کالی باش ترینگ تی بکنیم تیراژیان هندنیه برای برجماری حالاتیانیم ل حرمی کردوسانه. یعنی اما پیوندی بچیه وای حالاتیانیم ل نخون نوا یا خود سرقالی باره کی ترکرام که درفتیان بخون نوا نبی. پیامهای هر دو چیانم پسیاره که بسی چیانه وی که لکوتای پسیاره که جناب تو که پسیاری که زور دقیقه من پیامهای خلق باشته که او مشغول کرده و که نایپرچد است و پیامهای هو کار زور زوره که بر ایم نبیم بارانهایی که چیان خلقی سپر میان که هو کاری عبوری و کاری سایکولوژی و کاری سوسیولوژی که زور زور گرینه که من همیه ولی منو خوام تیروانی خوام من پیامهای لمن علاقانی خوش مسیره کم نه همی گرین تر ربطی به کلتوری کامل دار خویه. و کلتوری کاملگا و یه ولاتان من بینی و چون از دل و کازانیم که خنوا هر لسر تا ول باقی سایوان و خالقی لسر راین دیت چون بتوانید خونه تو و چون بتوانید پیوندی لگو کتاب دروس که و چون بتوانی اختیاری کتاب کرد یعنی اختیاری کتاب کرد بزن کتابی باش و خراب چیه من زور جاریش پیش برنامه جلو ها و ریا مناقشی او من کرد ایم که علی ساز اهلی کتیبه و میڈیا و راجن و آن چنین لیم لام شاره لام شاره که شاری سلیمانیه باشه که لر کاتکانی تمن من و باشه که لکاتکانی هفتمان بو او بگو دست روز بچی با کتاب خانه یعنی من بیرم یا کوخم رنگ دست سلام و پیروش با کتاب خانه گشتی سلیمانی که لکات کتاب خانی سلیمانی یا کو کتاب خانه باشه که گنجی آدایی منه بته باتی خوناگی گنجی و خواندنم باشه که زور یعنی کتاب ملو شونه خوندی تو بلام با پیم مروری زمان ما کالا بیته و بو کالا بیته و با راشکایی پدام بلام علاقی با سیستمی پروردگی ولاته وای سیستمی پروردگی زور زور میمی و قصه زور زوره لسر پیشکوتنی ولاتانو پیوندی سیستمی پروردگی که من نمی آورم باز کنم بلام باسی ولاتی خوام آن کم که لقطاب خانه کنی ایم و ول باقی سوایان و منال هن ندید و خوند و با پیش آن لقطاب خانه کنی ما بر دوام لی زندانن بر دوام لی توتین و قاری ان بر دوام شد لبر کن مجال اجنال و مساحه اجنال و منال فیلی او بیت کشن بخوانی تو باشه که کامران یعنی روز توش لدر ورنگ هست با حالات کرده به کمالگی مزنا که تروانی نیکی آبوریانه من بکته به یعنی کاتی که من دالکان من خو من که کروکسی خزانه بین یعنی
هەمیشە ومان پێوترێتەوە کتێب ئەتوانێت چی بۆ بکە؟ ئەوەی کە تۆ خوێندووتەوە تۆ هێندە کتێبە هەیە هێندە سەرخاڵی بە کتێبەوە گەشتی بەکوێ و هاوڕەکانی تۆش کە سەرخاڵی کتێب نین کارگیز دەرێکیان نەخوێندوەتەوە کتێبێکیان نەخوێندوێتەوە ئێستا ئەوان لە کوێن یعنی بەراوردێکی ئابوریانە تێڕوانینێکی ئابوریانە کە ئەو ئێستا ژیانی چۆنە و تۆ ژیانە چۆنە ژیانی مرۆڤ یعنی مرۆڤ هەر پێک ناتوێت لە ژیانی مادی ڕاستە مادە ڕەهەندێکی گەورەی ژیانی مرۆڤ بەڵام لاین ڕۆحی و لاینی مەعنەویش بۆیە ژیانی دائیمە مرۆڤم بوو من زۆر جار خەڵکەوە پرسیاری لێ کردو مەسەن دوو پرسیاری زۆر زۆر تەقلیدی هاتەوە وتی ئەم هەموو کتێبە هەمووی خوێندوێتەوە ینی پرسیاری دوای ئێستا وتی ئەم هەموو کتێبە پارکڕیتە ینی نینە پرسیارێکی سەیرە خۆی پرسیاری ینی تێڕوانینی مادیانە بۆ کتێب بەشێکی گرنگە چۆن مرۆڤ بەشێکی لانی مەعنەویە بەشێکی لانی مادیە کتێبیش بعدێکی زۆر زۆر گەوری مادیە و لە دنیایە پەیوەندی نێوان بزنس و کتێب پەیوەندیێکی زۆر زۆر کۆنە بە ئێستاشەوە بەم چرکەزادە تیاژین بزنسی کتێب و دەزنوز لە دنیایە یعنی بزنسێکی زۆر زۆر گەورەیە تەنانەت مافیای زۆر زۆر گەورە هەیە بۆ کتێبی دەزنوز بۆ بەشێک لە کولتوری ئەم میلەتەی ئێمە کە کولتوری هونەری نامادیە من پێشنیارتان بۆ بکەم کە هیچی لەو کەسانە مامۆستا سەمەزەنی خالەقەیە کە ئیشی زۆر کردووە لەو بوارەیە میوانداری بکەن و باسی ئەو هونەرە مادیانە و پاراستنی دەزنووس و کۆمەڵێ هونەری نامادی کورد کات کە ئێمە بەڕاستی بەداخەواڵم بەشێک لە کولتوری نەتەوەکەمان کە ونکراوە ونکردنی دەزنووس و کتێبە کۆنەکانە و من لەسەر ئەوە کە لەسەر پرسیارەکەی بەڕێزی کە باسی لانی مادی کرد بە ئێستاشەوە لە دروستبوونی کتێبەوە کە دوو تێڕوانینی جیاوازە هەم ئەوی باسەکرێت کە سەردەمی ڕۆمانە کۆنەکان کتێبە کۆ دروست بوو و باسی ئەوە ژەکرێت دواتریش گوتەنبەرگ یەکەم چاپخانەی دانا و باس لەوە کرێت پێش ئەوش نەخێر چینیەکان لەسەر توێکڵی دار کتێبیان هەر هەبوو نووسیوانن لەو کاتەوە تا ئێزا بازرگانێکی زۆر زۆر گەوری کتێبەیە و من پێم وایە بەشێکی زۆر لەوانش من چەندین فلیمم بینیوە لەسەر مافیاکانی کتێب ئەوانەی کە ئیشیان گواستنەوەی و دزینی یان ببوورە بۆ زراوە ئەڵم دزینی کتێبە لە بینێ بۆ وڵاتی بۆ وڵاتانی تر و ئەمە بەشێکە لە بزنسێکی زۆر زۆر گەورە چۆن ئاسەوار ئێستا لە زانستی ئاسەوارەکە هەندی ڕێوشوون و هەندێک تایبەتمەندیەتی هەیە کە نایاڵن لە وڵاتێک بە وڵات کتێبیش بە هەمان شتەوە من پار لە پێشنگای کتێبی فرانکفورتی نێودەوڵەتی بەشداری دا تا بەشداری ئەوم نەکرد بەڕاستی نەمزانی و ئاستی کتێب گەشتوەتەوە ئاستە پار بۆ یەکەمین جار لە مێژووی خۆی ئەو ینەیە تەقریبەن لە تەمەنی 500 ساڵی ئەو پێشنگایە یەکەم جار بوو کە ڕێژەی بەشداربوون نەگەشتە ملیۆنێک کەس بەس هەموو ساڵە 2 میلیۆن بۆ 3 میلیۆن کەس لەسەر تاسەری دنیاوە بەشداری کردووە کە من یانە 2 میلیۆن و 3 میلیۆن یەکەم جار ئەمود لە فرانکفورت چۆن 2 میلیۆن خەڵک جێ بدە بەڵام کە خۆم بینیم تەمان من کەوتم لەوێ بەشداریم کرد وتم ڕەنگە 10 میلیۆن خەڵک بەشدار بووێ چکە زۆر زۆر بوو ئەتوانم بڵام شارێکی گەورەی ینی کتێب بەڵام دوایی ئاخر ڕۆژ کە حسا کراوتیان نەگەشتە ملیۆنێکیش بەوەی خۆ دەزانی پار هەمووزعی ئەمنی ئەڵمانیا ئەو تەقینەوانی پاریس و لەندەن زۆر تەسیری کردم کەواتە بزنسێکی گەورە هەیە پەیوەندی نێوان کتێب و بزنس پەیوەندێکی تونوتۆڵەوە شتێکی ئاسایشی یعنی لە باشە کاکە ئەمران باست لەوە کرد بەداخەوڵای ئێمە جۆرێک لە هاندان نییە خۆت بە کەلتورکردنی خوێندنەوە بەڵام ئەگەر تاکێ خۆی بیەوێ بخوێنێتەوە حەزی بخوێندنەوە هەبێ ڕەنگە گرفتی ئەوی هەبێ چۆن کتێبێک هەڵبژێرێ ئایا کتێب پێویستە ئێمە بۆ کەسێکی دەستنیشان کەین یاخود پێویستە کتێبێک بێت لەگەڵ حەز و خولیای خۆمانە بێت پرسیارێکی بەجێیە خوێندنەوە هەرێکێک لێ ئێمە عەلاقەی بە چێژ و بینین و تێڕوانینە چۆن مرۆڤەکان جیاوازن هەم لە ڕوخسارە جیاوازن هەم لە بیرکردنەوە جیاوازن بە دڵنیایی لە چێژەوە جیاوازن و مرۆڤ کە لە ژیانە هەر کەسێک لە مرۆڤەکان ڕەنگە هەمومان دوو چاومانە بێ هەمومان دوو قاچمانە بێ دوو دەستمانە بێ دە پەنجەمانە بێ ئیلاخیری بەڵام چێژمان جیاوازە و لە تەسنیفکردنیشە بۆ غەریزەکانی مرۆڤ لەو سەد غەریزەیە دروست کراوە باز لەوە ئەکرێت کە یەکەم غەریزەی مرۆڤ لە 310 پێکە ئاخر غەریزەیان خوێندنەوەیە یعنی کتێبە یعنی تەسنیفەکان لە سەدانێ ئەوانە ئەویش جیاوازە چۆن مەسەلەن وەکو ئاماژەم پێکرد خواردن هەر کۆمەڵە کەرەستەیە کە دروستەکرێت بەڵام من بە نوعێک دروستیەکەم جەناب بە نوعی دروستیەکە خانم بە نوعی دروستیەکان و خواردنەکەشی بە هەمانشەوە خواردن هەیە زۆر زۆر خۆشە بەس ڕەنگە لای تۆ کتێبی جوایە یعنی خەڵکی بەداخەوە لای ئێمە ئەم هەمە چەشنێ لە خوێندنەوەی کتێبە زۆر زۆر کەمە یعنی لەم سەر بۆ سەر ئەوەی کە من بینی بێتم یعنی خەڵک شتی ئەدەبی یا زانستی بەڵام لە وڵاتانی دێر بە حکمی گەورەی زمانەکەیان و بە حکومی پێشکەوتنی کولتوریان ئەبینی لە زۆر بوارانی من خەڵکم بینیوە بۆنە بەس تەنها لە بەجالی فەزایە خوێنێتەوە
بلام اگر ایسای چیه بیاد گنج جلای ما اگر هیچ زمانی نزنی خویمش به چه جلای نگفتی؟ راسته. با زمانی کردی آخر چیه خوندی وسر فضل وسر حساری دادن چیه خوندی؟ و بلام بونم نتو اگر زمانی که کوئی انگلیسی بزنی زمانی که کوئی اسپانی بزنی درجه که بو آکات او بسر روی دنیا که کتاب خانه چی زور زود گوره بو آکات او. یعنی من زور جابی او بسر لخو مکم بلام تن عنت او کتاب خانه که لمالو هم عنه. یعنی رنگ حتی مردنی تدرون تو این کتاب خانه بخونید او. بلام ور اگر همون کتاب خانه کردی بخونه برداسته ور اگر جورتری که وی نکه اگر همون کتاب خانه عراق بخونه برداسته ور اگر همون کتاب خانه دنیا بخونه برداسته یعنی زور زور او پسیارانه و اما جوا کرد مکو پسیاره کی برزه که تحديدي چه جگه با انسان و چون او کس هر کسی که لیم ولی من علی و چون هات و چون اکنون بس او بواره تعبتی که کتاب کی پیام می‌سلا و راست که کامران پرسیاری زور من ما براسی لسر بکل تور کردنی خون نو کاتا که و نه ولین دوای جشن و درفتی که برخ سنین برخ سیزیات لسرم بابت بکن سواز با ما دبوند سواز بود زور سواز دست خوش به خوش ایستن به یوای تند بسی کی باش با ملاکتن به یوای روز کردم اگر سوی جشن بله سو جشن تام پیروز به یوای روز کانی با خوشی با رامی با سوی بسر برن کاتیک خوش روزی خوش خواهد آمد.